ئال و بەیتی پێغەمبەر صلی اللە علیه و آله و سلم دوو جۆر فیکری تیا دروست بوو، بە درێژایی مێژوویان دوو جۆر فیکری تیا دروست بوو، جۆرێک فیکری ثەوری، جۆرێک فیکری ئوممەتی. هەموومان ئەزانین سەیدنا حەسەن فیکری ئوممەتی هەبوو، خیلافەیەک کە خوا پێی بەخشیوە، بۆتە خەلیفەی موسڵمانان، واز لە خیلافەتەکەی هێنا لە پێناوی ئەوەی جەمعی ئوممەت ببێ. ئەم جۆرە لە عولەما کە یەن بابەتە عیلمیەکان ئەبنە قازی بەسەر چیە بەسەر سەڵاتینەوە سەر سوڵتانەکانەوە. جۆرێکی ترمان هەیە ثەورین وەکو ئیمامی حوسین. بۆیە لە وەچەکانی عەلی کوڕی حوسین هەردوو جۆرەکە ئەبینین. محەممەد الباقرمان بینی کە پیاوێک دژ بە فیتەن هەمیشە زمانێکی ئیسڵاحی بۆ چاکسازی، بەڵام هیچ قەناعەتێکی بە ثەورەکان نەبوو لەبەرئەوەی وەختی خۆی و کاتی خۆی نەهاتبوو. ئیمام جەعفەری سادق لەسەر هەمان مەنهەج ئەڕوا. بەینەما زەید کە مەبەستمە لێرە ئیشارەتێکی پێ ئەکەم و یەمەوە سەر حەیاتی جەعفەری سادق، زەیدی کوڕی ئیمامی عەلی، با بڵێین نەک ئیمامی عەلی گەورە، ئیمامی عەلی کوڕی حوسەین، یانی زەیدی کوڕی زەینولعابیدین ئاوا بڵێین، یەکێکە لەو عولەمانەی کە ثەورییە. زۆر کات لەگەڵ محمد الباقرا کێشەی بۆ دروست ئەبێ، گفت و گۆ ئەکەن، موناقەشات ئەکەن. بۆیە زەید فکرەیەکی هەیە، فکرەیەکی ثەوری و ثەورە ئەکا دژی ئومەویەکان، ثەورە ئەکا خۆشی و یەحیا کوڕیشی هەردووکیان تیا ئەچن و هەردووکیان شەهید ئەبن. تەسەور کەن.